هەرمی گوڵاوی دەچم هەرمت بۆ دێنم عەینەکێکیش بۆ چاوی. دایکی بەرازان وەرە خواردن حازرە منداڵینە ئێوەش وەرن. بەشی منداڵەکانیشت تێدایە نەوسنی گاپن هەمووی نەخۆی. خوا بەشی دایکیشیان هەر نەهێشتۆتەوە بەخودێ. دایکتان لە قوڕاوی خەوێدایە و کەس نیە خواردنتان بداتێ هەستن زوو کەن دەیتەوە زەرینە. کوڕە عەجەب بەڵایەکن ئەو منداڵە ورکانە. کوڕینەوە دەگەڵ باوکتان خەریکی پیاسەن؟ کەوابێ دایکەتان جاڕز و ماندوو کردووە و ئەویش کارەکانی خستۆتە سەرشانی باوکتان، بەڵام خۆ ناکرێ تاقە دڵۆپێکی شیر لەو باوکە بێ خێرە بدۆشی. دەی باشە با بچم لە دایە بگەڕێین. فکرێکی باشە بابی منداڵان، دیارە ئەوانیش حەزیان لە گەمەکردنی ناو قوڕە. ئەی هاوار وەرە لەو باوکە هەموو منداڵەکانی بە خنکاندن دا. باوکی ئەو دەور و زەمانەش دۆلە ڕووتان زۆر گەوجن. ئەوەش هەر شیرە فەرق ناکا چ کەچەڵ حەسەن چ حەسەن کەچەڵ. چی؟ دای ئەوەش هەر جۆرە دایکێکە فەرقێکی وای نییە. نا ئەو حاڵە بەو حاڵە ناشێ ئەی کوا دایکتان خودا چاکەی بۆ بکە ئامان لەسەر خۆ پیاوی چاک لێمی نەشکێنن کوڕەوە شار من قەزاتان لە مام پیسەکەی بە گیانی دایکم لە دڵم چەقی بوو کە هەر وای لێ دێ ئیدی ئەمن ملان ڕابگرم نا تازە تۆبە. دەنگەکە لە کوێ بێ؟ هۆی دایکی منداڵان ئەوە تۆ لە کوێی؟ حاجی ئەو دەنگە عەینی دەنگی دایک بوو. باشە ڕاوەستە مەیکەشە. مەردی خودای بەو ستۆپێکی بکە. هیلاک بووم نەوکم داکەوت. بەرازێکی ئاوەزر و لەندەهور چۆن دەتوانێ ئەو هێندە ڕابکا ئاخر؟ ها؟ ئەوە لێرە چ دەکا و بەرازم پۆخڵیوە؟ مەگەر ئەوە هەر تۆ نەبوو ئێستا خۆت دەشوشت؟ چ لە منداڵان کردی حەقە ئاوا سەر لە قوڕ بگری سبح و ئێوارە. ئاخری دۆزیمەوە ئەوە دایەیە بەڵام وەک لیسکەی خۆشوشتی لێهاتووە. ئێستا وەختی مردنی تۆ نییە تۆ دایکی ها ئەمە لەبیر نەچێ ئێستا دەتوانی هەستێ سەر پێ؟ وا دیارە خەریکە سەرخەوێ بشکێنێ. بەڵام قەت سەرخەوی نەشکاند. دایکی بەستە زمان حەق.